ئێ باوکێک ئەگەڕێتەوە بۆ ماڵەوە کاکە سەیرکە مناڵەکانی لە بردگا چاوەڕێکە. دەستی باوکی ئەبینێ بەتاڵە، ئاخە ئەوە بەچی دڵی خۆش بکە کاکە، وەڵا هیچ شتێ دڵی خۆش ناکا. چیتر ئەم سەبەتە سەبەتەی یەک کەس نییە لە نێو بازاڕ و مارکێتەکاندا، بەڵکو ئیتر ئەمە سەبەتەی هەمووانە. بەڵام ئایا سەبەتەی هەمووان چییە و بیرۆکەکەی لەلایەن یەک دوو گەنجەوە دانراوە کە ساڵانێکە لە ڕێگەی کۆمیدیاوە دڵی خەڵک خۆشەکەن، بەڵام ئەمجارە لە ڕێگەی سەبەتەی هەمووانەوە دڵی خەڵک خۆشەکەن. سڵاوت لێبێ کاک ئاکۆ، ئەم کاتەت باش. سڵاو لە تۆش، یەخوا بەخێر بێن، سپاس بۆ ئەوەی کە ئێوە هاتن بە دوام ئەم داوایەوە. سەبەتەی هەمووان. بەڵێ. سەبەتەی هەمووان چییە؟ سەبەتەی هەمووان ناوی بە خۆیەتی سەبەتەیەکە بۆ هەمووان. ئەبێ هەموومان دەست خەینە ناو دەستی یەکەوانێ و بۆی ئەم سەبەتە پڕ بێتەوە کە بۆ ئەوەی ئیتر ماڵی کەم دەرامەت نەمێنێت لە کوردستانا. تەنها باسی سلێمانی ناکەم لەو سەری کوردستان بۆ ئەو سەری کوردستان پشتیوان بە خوای گەورە. باشە ئەمە لە نێو مارکێتەکانا دانرێت؟ بەڵێ. خۆراکی تێکرێت؟ بەڵێ ئەمە لە مارکێت لە سەمونخانەکان لە بەقاڵەکان لە نانەواکان لە مارکێتەکان ئەم سەبەتەیە با هەبێت بۆ نمونە کەسێک ئەچێ بە 1000 سەمون ئەکڕێت دوو سەمونی تێکات باشە کەسێکی تر ئەچێ کیلۆیەک تەماتە ئەکڕێت لە بەقاڵێک دوو سەرەک تەماتە ئەکاتە ناو سەبەتەکەوانێ سێرەکەی ئێوارە کە سێرەکەین پڕ بۆتەوانێ و ئەو کەسەشی کەم دەرابەتە ئەچێت لێ پڕەکاتەوە و ئیتر بەدەستی بەتاڵ ناگەڕێتەوە بەس تو ئەو خوایە تو ئەو خوایە ئەمە بە چاوێکی کەم سەیری ئەو کەسانە مەکە کە دەستی بۆ بەن ئەمە هی هەر هەموومانە وەڵاهی من بەیانی پارەم پێ نەبێت لەم سەبەتەیە بەمەوانێ وەڵاهی پارەم پێ نەبێت لەو سەبەتەیە بەمەوانێ ئەم سەبەتە وەکو باقێکی لەکەین کە من ڕۆژێک پارەم پێ بوو هاتووم لەم سەبەتەیە خواردنم داناوە چوار ڕۆژی تر پارەم پێ نامێنێت دێم لەوە ئابەمەوە. کاک ئاکۆ ڕۆژانێک بە کۆمیدیا دڵی خەڵکت خۆشە کرد، بەڵام ئێستا لە ڕێگەی سەبەتەیەکەوە بەڵام بە دڵێکی پڕ و بە گریانەوە داواکەی کە ئەم سەبەتەیە بۆ خێری هاوڵاتیانی تێدابێ یاخود ئەوە تا سوودی ئەو هاوڵاتیانەی تێدابێ کە کەم دەرامەتن. وەڵا ئەو دڵپڕیەم بەس بەس بۆ بژێوی خەڵکە بۆ حەز دەکەم خەڵک دەستیان هەبێ لە خێرەکەیە ئەو سەبەتەیە هەموومان ئەتوانین خێری لێ ببینین ماڵێک ئەبوژێنینەوە خێری بۆمان. وەڵاهی جەنابتان کە هاتوون بۆ ئێرە وەڵاهی خێرتان ئەگات کە ئەم پەیامە بڵاوەکەنەوە دەست و چاوتان خۆش بێت دڵپڕیەکەشم کاکە وەڵای کاتان بینم ئاوا هەمووتان هاتوون بەدەم داواکەوە وەڵاهی دڵم پڕە بەڕاستی. بۆچی دەڵێیت لە ڕێگەی کۆمیدیاوە دڵی خەڵک خۆش ناکرێت؟ خەڵک گیرفانی بەتاڵە ئەخ خەڵک گیرفانی بەتاڵ بێ من بەچی دڵخۆشی بکەم؟ ئێ باوکێک ئەگەڕێتەوە بۆ ماڵەوە کاکە سەیرکە مناڵەکانی لە بردگا چاوەڕێکەن. دەستی باوکی ئەبینێت بەتاڵە ئاخە و بەچی دڵی خۆشکە کاکە وەڵا هیچ شتێ دڵی خۆش ناکات. کاک ئاکۆ پەیامەکەت گەشت نامانەوێت تۆ بێتاقەت بی دەمانەوێت پەیامەکە زۆر زۆر بەڕوونی بگا بە هاوڵاتیان پەیامەکەش ئەوەیە سەبەتەی هەمووان دانراوە لەلایەن ئەم چەند گەنجەوە بیرۆکەکەی دانراوە کە ئیتر لە نێو مارکێتەکاندا چاومان بەم سەبەتاکەی و دەمانەوێت شتێکی نامۆ نەبێ، ئەو هاوڵاتیانەی کە دێن لە نێو مارکێتەکاندا شتێ دەکڕین یا خۆراکێ دەکڕن دەتوانن وەکو هاوکاری بەشێ لە خۆراکەکەی خۆیان بخەنە نێو ئەم سەبەتەوە بۆ ئەوەی کەسانی کەمدەرامەت و هەژار بتوانن سوودی لێوەربگرن لەم بارودۆخە داراییە ناهەموارەی کە هاوڵاتیانی هەرێمی کوردستانی تێکەوتووە. سوپاس بۆ ئێوە. سوپاس بۆ ئێوە زۆر.